چیمان هەبوو؟ ئاتانێ. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين من يهدي الله فهو المهتد ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلوات اللە وسلامە علیکم خوشک و برایانی ئازیزی من سڵاوتان لێکەم بە سڵاوی ئیسلام السلام علیکم ورحمة اللە وبرکاته. لە باسی پێشوومانا طبعا گومانی تیا نییە کە سیرەی پێغەمبەری ئازیز علیه الصلوة والسلام کە ئێمە باسی لێوە ئەکەین بۆ علومەکەیەتی بۆ فەزڵێتی بە نیسبەتی موسڵمانانەوە. کە دیراسەکردنی سیرەی پیاوێکمان کردووە کە بیلا مونازع ئەعزەم پیاو و گەورەترین پیاوە لە هەموو دنیایا و بەڵکو ئەعزەم پیاوە و ئەعزەم کەسە لە خەلقی خوای گەورە یانی ئەوەی کە ئێمە باسی لێوە ئەکەین گەورە باسی گەورەترین خەلق ئەکەین لەسەر ئەم کەونا لەسەر ئەم زەویا کە ئەویش پێغەمبەری ئازیزە عەلەیهی سڵات وەسەلام و پێ خوای گەورە وەسفی بۆ کردوین لە قەولیا کە وەسفی ئەم کەسەی بۆ کردوین کە ئێمە باسی سیرە و ژیاننامەیمان کردوە وانک لعلی خلق عظیم ئە ئەمە پێناسەی خوای گەورەیە وەسفی خوای گەورەیە بۆ ئەو پێغەمبەرە ئازیزە کە لە سوڕەتی قەلەم ئایەتی چوارا ئەفەرمێ وانک لعلی خلق عظیم. ئەگەر دراسەی پێغەمبەری خوا بەم موهیمیە کردومانە لە زەمەنیا، لە کاتیا، لە هەموو زەمەنەکانیا کە لە روویەکی سیاسی و تەنها لە روویەکی سیاسی و فکریەوە باسی پێغەمبەری خوامان کردوە علیە الصلوە والسلام چونکە ئەگەر بێت و باسی هەموو جەوانیبەکانی سەردەمی پێغەمبەری خوامان کردایە چونکە ئێمە لە 60 دەرسا تەقریبەن باسی تەنها پێنج ساڵمان کردوە ئەوەندەی من بیرم بێت 60 دەرسمان لێ باس کردوە کە لە لای خۆشم تەسجیلە باشە بە مەرحەلەی مەکی باشە وە لە مەرحەلەی مەدینی وە ئێستا تەنها ئەم پێنج ساڵەی کە باسمان لێوە کردووە باسێکی تر ئەکەین لە پێنج ساڵی داهاتوو چونکە خەڵکێک وا هەست ئەکا کە ئەڵێ زەمەنی پێغەمبەری خوا علیە سڵات وسلام هەر مەکە و مەدینەیە ڕاستە مەکە و مەدینەیە بەڵام لە دوای مەکە پێنج ساڵ لە دوای ئەحزابەوە فەرقی هەیە کە لە دوای ئەحزاب چی ڕوو ئەیات واتە ئەم پێنج ساڵەی کە باسمان لێوە کردووە زۆری فەرقە لەگەڵ ئەو پێنج ساڵەی ترا کە دادێت بۆیە کەواتە زۆر گرنگە کە باسی هەموو زەمەنەکانی بکەین، بەڵام ئەمەشی کە باسم لێکردن ئەم چەند ساڵەی کە باسمان لێکردو ئەم زەمەنەی کە باسمان لێکرد تەنها سیاسەت و فکری پێغەمبەری خوا بووە کە چۆن فکری تەوزیع کردووە کە چۆن ئیدارەی رێکخستووە کە چۆن تەنزیمی کردووە کە چۆن لە ڕووی عەسکەری و سیاسی و ئیشەکانی کردووە ئەینا ئەگەر بهاتایە و لە ڕووی بۆ نموونە بمان پێغەمبەری خوا کێشەی لاجئی حەل کردووە چۆن پێغەمبەری خوا علومی شەرعی پەخش کردووە وەک چۆن پێغەمبەری خوا وەحی بۆ هاتۆتە خوارەوە چۆن پێغەمبەری خوا تەعامولی لەگەڵ سەحابە چۆن وەک چۆن پێغەمبەری خوا ئیخلاسی فێری سەحابە کردووە چۆن پێغەمبەری خوا علیە سڵات وسلام حاڵەتی ستراتیژی و مەسایلی مەواسیق و مەسایل ئا ئەو مەسایلانەی تر کە هەیە لە ژیانی ئینسانا رێکخستنی کۆمەڵگاکەی چۆن کردووە کۆمەڵگای چۆن رێکخستۆتەوە کۆمەڵ کۆمەڵناسی لەسەر ئەساسی کۆمەڵناسی چۆن ئەو خەڵکەی پەروەردە کردووە هەر بۆ خۆی ئەمانە جەوانبێکن و یا لایەنی ئابووری لایەنی ئابووری چۆن پێغەمبەری خوا ئیسفادەی لێ کردووە ئەمانە بۆ خۆی هەر یەکە جەوانبێکی ئێمە تەنها وەکو عەرزم کرد دوو جانبمان لێ باس کردووە بە درێژایی ئەو وەختەی کە لە خزمەتی ئێوە بووین ئەویش تەنها سیاسەت و فکری پێغەمبەری ئازیزمان بوو عەلەیهی سڵات وسلام کە لەناو شاری مەدینەیا بووە. تەبعەن وەکو وەکو عەرزم کردن لە هەموو مەجالەکانی ترا نەمانتوانی ئێمە سەرکەوتنی تیا بەدەست بێنین وەکو مەجالی عەسکەری، ئیقتسادی، ئیجتیماعی و لەم بابەتانە ئەخلاقی، بەڵام ئەمەندەیە کە باسی لێوەکەین تەنها دوو بابەتە. خەڵکێک لەوانەیە بپرسێت بابە فکر چییە لە ئیسلاما؟ وەکو چۆن مەدخەلیەکان عادەتەن ئەیکێشنەوە بە پێ بە پێش چاومانە ئەڵێن گوایە ئەم ئیسلامە تەنها بریتییە لە دین ئیتر فکری تیا نییە. تەبعەن ئەمە هەچ کەسێ ئەم قسەیە بکات لەگەڵ ڕێزما بۆ ئەم مەجلیسە زۆر گێلە. ئەزانن بۆچی؟ چونکە کە ئەوترێ فکر هەموو دید و تەسەوراتێک کە دروست ئەبێ لە سەرەتاوە لەسەر ئەساسی فەلسەفە دروست ئەبێ. فەلسەفەیش ئەوەیە کە بە دوای ئەو ونبووانە ئەگەڕێ لەم کەونا و لەم بوونە کە هەیە یا لەسەر ئەساسی ئەو تەوازنە. لە نەتیجەی ئەو فەلسەفەیە کە دروست ئەبێ کە ئەفکارێکی پێ ئەخەمڵێنرێت دوای ئەوە چی دروست ئەبێ؟ فکرێک دروست ئەبێ بۆ ئەو کەسانەی کە لە دەوری ئەو فەلسەفەیە کۆبنەوە لە دوای ئەو ونبووانە کۆبنەوە کە هەیە کە ئایدۆلۆژییەکی پێ دروست ئەبێ. کە پێی ئەوترێ فکر. دوای ئەو فکرە پێویستی بەوە هەیە کە حەرەکەت بکا، ئەم حەرەکەتە پێویستی بە بزاوتنێک هەیە، بە شۆڕشگێڕییەک هەیە، بە بزووتنەوەیەک هەیە، بە گۆڕانکارییەک هەیە کە ئەم بزووتنەوەیش پێویستی بە سیاسەت کردنە. یانی یەکەم فەلسەفەکە خۆی کە دروست ئەبێ، کە ونبووەکانە بە دوای ونبووەکانا ئەگەڕێ، دوای ئەوە ئەیکا بە فکر، دوای ئەوە ئەیکا بە سیاسەت، ئەیکا بە حەرەکەت، ئینجا دوای ئەوە تەنزیمی کۆمەڵگا و تەنزیمی حکوومەت و دەسەڵاتی لەسەر ئەکرێ. ئەمە بۆی لەبەرچاوتانە ڕوون بێ. لە ئیسلامیشا کاتێک کە ئەسڵ دینەکە خۆیەتی لە زمنێک کە لە بەرامبەر فەلسەفە دانرێت، خەڵکە خەڵکانێکی تر وەکوو چۆن ئاوا بڵێین ئەوانەی کە عەقڵانین و ئەقڵگەرایین و بەدوای ئەوە گەڕاون وەکوو خەڵکە ئینسانگەراکان، هیومانیتیسمەکان،. خۆیان ئەفکاریان دروست کردوە دوایەوە فکریان بۆ هێناوە لە سەرەتاوە لە فەلسەفە لە بەرامبەر فەلسەفەکە دینەکە خۆی هەیە چونکە خوای گەورە کە دینەکەی هێناوە بۆ ئێمە فەلسەفەی ئیسلامیەکە ئەسڵ بریتیە لە دینەکە چونکە وڵامی هەموو فەلسەفەکان هاتوە کە ئەفەرمێ الا له الخلق والامر چونکە هەموو پرسیاری فەلسەفەکە هاتوە فکرەکە بۆوەی ئەو موسوڵمانانە تێبگەن کە وترێ فکر فکری ئیسلامی واتە هەڵهێنجراوە لە عەقیدەیەکی سەحیحی ئیسلامیەوە کە بریتیە لە قورئان و سوننەت. ئێمە کەڵێین قورئان و سوننەت، قورئان و سوننەتمان لەبەردە، قورئانمان لەبەردەمایە، بەڵام ئەی سوننەتەکە کوا؟ سوننەتەکە ژیاننامەی ئەو پێغەمبەرە ئازیزەیە. دەمی هەر کەسێک ئەکەیتەوە ئەڵێ من دوای قورئان و سوننەت کەوتووم، ئاخر تۆ کە ژیانی پێغەمبەرەکەت نەزانی چۆن لە سوننەت تێئەگەی؟ کەواتە ئەهمیەتی دراسەی ژیانی پێغەمبەری خوا علیە سڵات وسلام بۆیە بزانن کە چەنە موهیمە بۆ ئەوەیە کە بۆ ئەوەی ئێمە ئەو تەوازنە دروست بکەین کە ئەڵێن دوای شوێنکەوتووی قورئان و سوننەتی پێغەمبەری خواین. گومانیشی تیا نیە هەموو ئەمەلێکمان کە هەمانە بۆی ژیانی نەهزەی خۆمانی پێ بکەینەوە، ڕاپەڕینی خۆمانی پێ بکەینەوە، لە هەموو ئەمرەکانا پێویستمان بەوە هەیە کە ئەم ئوممەتەی لەسەر بینا بکەینەوە، پێویستە کە تۆ لە ژیانی پێغەمبەری ئازیزت بزانی و لە دوای ئەوە لە ژیانی سەحابەی بەڕێز کە پێغەمبەری خوا بڵێین بۆ نموونە بنیادی ناوە و لە غەیری ئەوانیش تێبگەین کە چۆن پێغەمبەری خوا علیە سڵات وسلام ئەم ئەم ئەزموونەی کە بەجێ هێشتەوە بۆ ئێمە چۆن بتوانین لە ژیانی خۆمانا پیادەی بکەین واتە ژیانی خۆمان و ژیانی ئێمە کە ئێستا لێرە ئەژین برایانی بەڕێزم ئەمەوێ ئە ئەوە تێبگەن کە ئێمە ئە ئەم قۆناغ بەندیەی کە لە ژیانمانا هەیە ئەبێ قۆناغ بەندیەکان ڕەبت کەینەوە بە زەمەنی پێغەمبەری ئازیزەوە علیە سڵات وسلام هیوادارم ڕوون بێ. بەڵێ ژیاین ئەو پێنج ساڵە لەگەڵ پێغەمبەری ئازیز علیە سڵات وسلام. ئەمەوێ لەمەو لاوە ئەم دراسەی ئەم دراسەیەش کە ئەیکەین گومانی تیایە کە گومانی تیا نیە کە دەرناچێ لە تاریخ تاریخە بۆ تاریخی کەسێکیش باسەکەین کە حەیاتی هەموو لە حەیاتی هەموو بەشەریەت گەورەتر و نازدارتر و خۆشەویستی خوا و خۆشەویستی ئێمەیشە بە سیفەتێکی عام وە لەناو موسوڵمانانیشا تەبعەن کە ئەڵێم بە سیفەتێکی عام لەناو خەڵکی تریشا هەر پێغەمبەری خوا خۆشەویستە لەناو ئەو ئەفکارانەی ترا ناو ئەوانەی ترا کە باسی محمد ئەکرێ لەناو ئەوانەی کە خەڵکێکی مونسیفن بە ئەدەبەوە باسی پێغەمبەریان کردوە علیە سڵات وسلام لەبەرئەوە کە باسی پێغەمبەری خواش دەکەین بە سیفەتێکی عام بۆ موسوڵمانان و بۆ خەڵکێکی تریش ئا ئەم چیرۆکانە کە باسی لێوەکەین وەکو چیرۆک ئامێزەیەن بە ئێوە و باسی مێژووی لێکەین خۆی بۆ خۆی ئا ئەمە پەروەردەکردنی ئینسانە. بۆیە خوای گەورە لە قورئانا لە کیتابەکەیا سێ بەشی ئەم قورئانەی کردووە بە قیصەص بۆ ئەوەی ئێمە بتوانین ئەم قیصەصانە بگەڕێنینەوە بۆ خەڵک خەڵک بتوانێ ئیسفادەی لێ بکا فاقصص القصص لعلهم یتفکرون تەبعەن بە سیغەی ئەمریش هێناوێتی ئیلا ئەبێ باسی ئەم چیرۆکانە بکرێ باسی مێژوو بکرێ چونکە مێژوو ئەمرێکە برایانی بەڕێزم لەسەر هەموو لایەکمان چونکە ئەگەر مێژوو نەبێ تۆ ناتوانی ئەو خەڵکە تێبگەینی لە سیرەی ئەو نازدارە لە سیرەی ئەو سەروەرمانە لە سیرەی ئەو نوری چاومانە باشە. کەواتە بۆیە ئەمە بەو سیغە ئەمرێت فاقصص القصص لعلهم یتفکرون ئێ باشە بۆ ئەو کەسانەی کە بیر بکەنەوە یەعنی کە قصص ئەگێڕێتەوە بۆ ئەوە نیە کە ئێوە باوێشک بەن بۆ ئەوەیە بیری لێ بکەنەوە خوای گەورە فەرمووی فاقصص القصص لعلهم یتفکرون یا ئەفەرمێ بۆچی بۆ ئەو کەسانەی کە کە اولی نوهان کە خاوەنی عەقڵن بۆ ئەو کەسانەی کە اولی الالبابن خاوەنی لوبن خاوەنی ئینسانێکی حازمن ئەتوانن بیر بکەنەوە کەواتە و گەورەترین قیصەص و دەردی عەرەب ئەڵێ اروع قصص لەناو ئەم ئیسلامەیشا قصەی پێغەمبەری ئازیزمانە علیە الصلوە والسلام نەک لەبەرئەوەی ئەحداسەکان هەمووی ئەحداسێکی مشەوەقن و هەموو ئەحداسێکی خۆشن و هەموو شتەکان مەواقیفی عەجیبی تیایە بەڵکو سیرەی پێغەمبەری خوا علیە الصلوە والسلام جوزئێکە کە لە ئایینی پیرۆزی ئیسلام جیا نابێتەوە کە شەرعە کە عەقیدەیە، کە فکرە، کە سیاسەتە، کە کیانی ئێمەیە. یانی ئەمەوێ ئەهمیەتی سیرەی پێغەمبەری ئازیز بزانن، وا نەزانن کە ئەمە حەدەسێکە تەنها بە گوێتانا یەت و ئەڕوات و بڵێن وەڵا خۆش بوو. نامەوێ وا بیر بکەنەوە کە ئەمە باسی فلیمی ڕیسالە ئەکەین، بەڵکو ئەمە حەیاتە، ئەمە مەنهەجە بۆ پەروەردەکردنی خۆمانە. کەواتە سیرەی پێغەمبەری ئازیز علیە سڵات وسلام جیا نابێتەوە لە ئێمە. وە پێغەمبەری خوا چی بووە، کان قرآنا یمشی علی الارض، قورئانێک بووە لەسەر زەویا ڕۆشتووە، کە مادەم وایە حەیاتی ئەم پێغەمبەرە ئازیزە ئەبێتە تەتبیق بۆ ئێمە، ئەبێتە کارێکی عەمەلی بۆ ئێمە، ئەبێتە تەوجیهێکی ڕەبانی بۆ ئێمە، ئەبێ ئاراستەیەک بۆ ئێمە لە ڕووی تەنزیمەوە، لە ڕووی ڕێکخراوەییەوە، لە هەموو ڕووەکانی ترەوە. کەواتە دواکەوتنی سوننەتی پێغەمبەری خوا علیە الصلوە والسلام ئەمرێکی زەرورییە و فەرزێکە لەسەرمان و ئوسوڵێکە لە ئوسوڵی دینیش، وەکو خوای گەورە متعال لە قورئانا ئەفەرموێ، قل ان کنتم تحبون اللە فاتبعونی یحببکم اللە ویغفر لکم ذنوبکم واللە غفور رحیم کەواتە ئەمە ئەمرە ئەمەش هەر ئەمرە کەواتە سیرەی پێغەمبەر سیرەی معەتەر ئەو نازدارە ئەو نوری چاومانە کە باسی لێوە ئەکەین ئەگەر خۆشتانەوێ دواکەوتووی بین ئێ بەچی دواکەوتوو بین تۆ چۆن پێغەمبەرێکت خۆشەوێ علیە سڵات وسلام کە ژیان.